کۆمەڵی دادگەری پێسە لیستێوە ئیسلامی سنوور و هۆرامانی و هەڵەبجەی داوا جەخەڵکی کەرۆ متمانەوێشە بە کاندیداکاشە بەخشە تا بنەما و دادگەری و ئیسلام و واستەی منتیقەکەنە زیاتر پارێزنەوە. داوا کەرمەی خەڵک و بە شەرەف و ئیسلام خواز و سنوورەکەیمە خورماڵ هەورامان شارە زور و داوا کەرمەوەنە هۆرامیەکە و هەورامانی پشتیوانیە تەمام و ئی لیستەیە کەرا پێی سەروستەیش چونکە بەختەوەری و بیرروباوەڕ و عەقیدەشا زیاتر چی لیستە نەوێژوینەوە چونکە ئی لیستە داکوکێکارێەوە فرەخاس و فرەعالە پێی دیفاعجە پیرۆزیەکە و بیرروباوەڕیشاوە بە پێی خزمەتکردەی خەڵکو و ناوچەکەی. لیستە پرتەقالەکە و کۆمەڵی دادگەری خەڵکو و هەرێم و کوردستانی ئومێد و هیواشە سەر ورچنیەن تا داهاتوونە ئاوەرە گەشیاو بۆ کە گرت شانازی بە ڕۆشناییەکەی شۆکەرا و نوێرەکە کۆمەڵی داهاتوونە داکۆکیکارێ سەرسەخت و دادگەری و دادپەروەرینێ و مردایۆ دژ و گەندەڵی ئامانجی وەڵی نشانە. ئومید کەرمێ ئینشاءڵڵا ئێمە هەرمانە سەروانەی کەرمێکە وەڵی گرچیوی بنەما شەرعیە ئیسلامەکان نەگۆڕی ئیسلامی هەرمانە سەر کەرمێ پارێزن مێشا دیفاعشا سەر کەرمێ و دیفاع دین و ئیسلامی کەرمێ یانەی بەرنامە و پەیام و ئامانجمانە دیفاع مقدسات و ئیدینیە کەرمێ دیفاع عایلەکاتا کەرمێ جەزاڕۆڵەکاتا کەرمێ و هەروەها بەرگریکاری خاصی بێمێ بەرگریگاری بوێرێ و چەمنەتەرسێ بێمێ سەر و قوتی تا سەر و ژیانی تا سەر و بەڕاستی ژیوایتە. داوامە ئەنەنجە خەڵک و هەورامانی دەنگ باپی لیستە تاوانش خزمەتێ پی خەڵکوی منتیقەیە کەرەوە ڕابردوونە دیار بن جەڕا و بەخشینیوە خسخانە و بەخشینیوە ڕایەکای تەریوە دەم و فەقیر و هەژاریوە و ئەندام پەرلەمانەکەی شایەتێنێ پێیانەی کە دەستپاک و دەمپاک و ڕازگۆ و دڵسۆزی ئی خەڵکینە بسە مامۆستا عومەری کاک سۆران عومەر ئاەتەریش بە هەمان شێوە دەم و خەڵکیوە بێنێ و تاوانشە ئەرکەکە وێشا جێبەجێکەرە. مدرن مێشە دروشم و کۆمەڵی دادگەریا و بە 59 کاندیدێ چەمش جەمتمانە و خەڵکو و هەرێم و کوردستانیە بەعام و بە تایبەت هۆرامێکێ هۆرامانیچ مێژوونە بە کەسی عالمی ئیسلامی و ئیسلام پەروەر ئێشناسیان و کۆمەڵیچ ئامانجی سەرەکیش ئانەنە ئاشوناسە گۆرە مبارەکەیە پارێزنەوە. کۆمەڵی دادگەری شانازی بە ڕابردووە پەرسەروەریەکە و وێشۆکەرۆ جا هۆرامان و هەڵەبجەنە هەروەر و ئانەیە چەمش جەوەفاداری و ئەمەکداری خەڵک و هۆرامان و هەڵەبجەیە لیست و کاندیدەکاش سەر و زۆ ساما فەتاح کەناڵ و ئاسمانی پەیامی هۆرامان.